بۆ یەکەم جارە کاروانی کۆمەکی مرۆیی دەگاتە شاری عەفرین لەوەتای هێرشەکانی تورکیا دەستیان پێکردووە. ڕوانینەکان جیاوازن لەسەر هەڵبژاردنی عێراق لە پارێزگای کەرکوک. ئازادی ئاینی یەکێکە لە بەها گرنگەکان لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا. خۆش هاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنتنەوە. سڵاڤ و ڕێز تەماشەڤانێن هێژا، ئەمێ ژ ڕەوشا سووریە دەست پێ بکن û شەڕێ وê یê bê neçar. Tevî biryara Civaka Ewlehiya Navnetewî bo agirbestiyê di rewşa Sûriye de ku di 25 meha borî de hate stendin, lê hîna jî şer li wir berdewam dibe û bi taybetî êrîşên Tirkiye li ser Efrînê bê tu guhdan ji biryara navnetewî re. یەکەم کاروانێ ئالیکاری مرۆڤانی گەهشتنە عەفرینێ هەر ژ 20 مەها یەک ژ دەما دەستپێکردنا ئۆپراسیۆنا لەشکەرێ تورکیا و هەڤالبەندێ وان دژی هێزێن کوردان. پەیڤدارا خاچا سۆرا نێڤنەتەوێ ئێنگی سدقی دبێژتن کاروانێ ئالیکاریان ئەوە ژ 29 ئۆتۆمبیلێن بارهەلگر پێک هاتبوو وێ تێرا 50,000 کەسان بکەت. هەڤدەم دگەل گەهشتنا ئالیکاریان لەشکەرێ تورکیا بەردەوامی دا هێرشان دژی هێزێن یەپەگە و هەروەسا بنگەهێن هێزێن ئالیگرێن حکوومەتێ کردنە ئارمانج. گواشا بسەر عەفرینە ڕەنگە هەسەدێ ناچار بکت هەندێک ژ هێزێن خو ژ بەروکێن شەرێ دژی داعشێ ڤەگوهێزت کو پەیڤدارێ وزارەتا دەرڤەیا ئەمریکا نیگەرانیا خو لە سەر سستکردنا شەرێ دژی داعشێ دیار کرد. ئەمریکا نە بەهرەکێ ژ ڤێ ئۆپەراسیۆنێ و ئەز حەز ناکەم لەسەر بئاخڤم. ئەم د ڕەوشەکی دانە ڕەنگە هەندێک هێز ژ شەڕێ دژی داعشێ بێنە دوورخستن و ئەم ڤێ یەکی ناخوازین دڤێ سەنگیا شەڕی لەسەر داعشێ بیت. لەشکەرێ تورکیا د بەیاننامەکێ دا ڕاگهاند 8 سەربازێ وان د هێرشا دوهی پێنجشەمبێ هاتنە کوشتن و سەرجەم هەژمارا کوشتیەن لەشکەرێ تورکیا هەر ژ دەمێ دەستپێکردنا ئۆپراسیۆنا دژی عەفرینێ گەهشتە 41 سەربازان. کردارێن لەشکەرێ تورکیا بەردەوامن تەڤی بریارا ئاگربەستا جڤاتا ئەولەکارییا نەتەوێن یەکگرتی بۆ ڕاگرتنا شەڕ و هەڤچوونان لە سەرانسەری سووریا بۆ دەما سێ ڕۆژان، لێ ئەڤ بریارە نە لە عەفرینێ و نە لە غوتا ڕۆژهەڵات و باندۆر هەیە. جڤاتا مافێن مرۆڤ یا نەتەوێن یەکگرتی داخوازا لێکۆلینێ دکە. تەڤی بریارا جڤاتا ئەولەکاریێ یا د 25 مەها ددیان de توند و توژی bi berfirehî dewam dike. هەوڵێن جڤاتا نێڤنەتەوەی لە دەما چەند ساڵێن شەڕێ سووریا حەتا نها بێ ئەنجام بوو. نوێنەرێ تایبەت یە نەتەوێن یەکگرتی دبێژتن ئەم دەست ژ بجەهکردنا بریارێن نەتەوێن یەکگرتی بەرنادەین. نەتەوەین یەکگرتن دەست ژ بەجێهاکردنا بڕیارە 2401 بەرنەدایە و بەرنادەن. ئەم نەبێ هێڤینە و ڕێ نادەن بۆ یەرین حەڵەبێ دووبارە بن. بە پێکردنا بریارا جڤاتا ئەولەکارییا نەتەوێن یەکگرتی چ لە عەفرینێ یان غوتا ڕۆژهەڵات ژ ئالیەن شەرکەرێن سووریا نەتەوێن یەکگرتی خستیە د ڕەوشەکا تەنگاڤدا و شارەزا باوەڕ دکن نها دەمە جڤاتا نێڤنەتەوی باندۆرا خۆ بسەپینتن و لە ئاستێ بەرپرسیارەتیێ بە. خالد فەتاح، دەنگێ ئەمریکا. لەگەڵ هەروادێ و نزیکبوونەوەی زیاتر لە کۆتایی هاتنی تەواوەتی شەڕی داعش لە عێراقیش و لە سووریاشدا، بەڵام پەرەسەندنەکانی ئەم شەڕە ڕەهەندی تریان بەدوای خۆیاندا هێناوە، لەوانە ئاڵۆزی پەیوەندیەکانی نێوان تورکیا و وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا. ئەگەرچی پێشتر دەگوترا جیاوازیەکە بەگشتی لە نێوان واشنگتن و ئانکەرەدا لەسەر قەیرانی ناوخۆیی سووریایە، بەڵام ئێستا بۆ تورکیا بوونی کورد لە ناوچە سنووریەکان کێشە گەورەکەیە. لەگەڵەوەشدا بوونی کورد لە ناوچە سنووریەکانی سووریا و تورکیادا کەلێنی خستۆتە پەیوەندیەکانی نێوان ئەنکەرە و واشنگتنەوە، بەڵام وەک دەگوترێ هێشتاش زەمینەیەکی زۆری هاوبەش هەیە لە نێوان هەردوو وڵاتدا. ئەمە بچووکردنەوەی جیاوازیەکانمان نییە، سەروەختێکی قورس بووە بۆ هەردوو لامان لەو جیاوازیانەی لە نێوانماندا هەن، بەڵام پێویستە ئەو جیاوازیانە چارەسەر بکەین لە چوارچیوەی بەها و بەرژەوەندیە هاوبەشەکانماندا و وتوێژی ڕاستگۆیانەی لەسەر بکەین. دەشێت یەکێک لەوانە هەبوونی هەستێکی هاوبەش بێ لە نێوان تورکیا و ئەمریکادا لەسەر مەترسی ئاسایشیەکان. هەندێک لەوانە قورسن و چارەسەرکردنیان هەروا ئاسان نییە، بەڵام هەندێکیشیان خۆیان بە تێپەڕبوونی کات و وتوێژکردن چارەسەر دەبن. کاتێک دوو وڵات هاوپەیمانن و تێگەشتنیان هەیە بۆ مەترسی ڕەوشی ناوچەکە، ئەوا پێویستە سەنجی بخرێتە سەر چارەسەرکردنی ناکۆکیەکان. بۆ تورکیا پێناچێت هیچ شتێکی تر ئەوەندە خراپ بێ لە ئاڵۆزی پەیوەندییەکانیاندا هێندەی پشتیوانی هاوپەیمانانی بە سەرکردایەتی ئەمریکا بۆ هێزە کوردییەکان. تا ئێستا خراپترینیان لە پشتیوانیکردنی ئەمریکادایە بۆ پەیەگە. لە هەر ئاڵۆزییەکی نێوان واشینگتۆن و ئانکارادا هەمیشە وتراوە هەرگیز هێندەی ئەمە پەیوەندییەکان خراپ نەبوون. کۆبوونەوەکان هەمووی لە پێناو ڕێگرتنە لە پەرەسەندنی زیاتری ئەم ناکۆکیانەی ئەمڕۆ. هەر بۆیەشە ئەنکەرە داوای گرتنەبەری هەنگاوی دەستبەجێی دەکا لە واشنتن. یەکەم، شتێک بکە بەرامبەر پەیەگە، ئەمە هەنگاوێکی گرینگە بۆ ستراتژی کردنەوەی پەیوەندییەکان، ئەگەر تورکیا و ئەمریکا دەیانەوێت هەنگاوێکی ئەرێنی بنێن، ئەوا کەوتۆتە سەر ئەمریکا هەنگاو بنێت. تەنانەت ئەگەر هەنگاوێکی بچووکیش بێت، ئەوا بە هەنگاوێکی گەورە دادەنرێت. شیکەرەوە جەخت دەکەنەوە لەوەی ئەو پشتیوانیانەی ئەمریکا بۆ هێزە کوردییەکان لە سوریادا ڕەهەندی سیاسییان نییە. با بە ڕوونی و ئاشکرایی بیڵێم، هێندەی من ئاگادار بم ئەمریکا هیچ پەیمانێکی نەداوە بۆ وابەستەیی سیاسی بەرامبەر هەسەدە، یەپەگە، پەیەدە. لەوانەیە هێندێک بڕیار لێکدانەوەی تری بۆ کرابن، بەڵام ڕوون و ئاشکرایە هەر پرۆژەیەکی سیاسیانە لە چوارچێوەی سوریادا بێت و و ئێستاش ئەرکە سەرەکییەکە ڕەواندنەوەی نیگەرانییە ئاسایشییەکانە. هێشتا ئەمریکا لەو بڕوایەدایە پێویستە سەنگی بخرێتە سەر کۆتاییهێنان بە داعش، وەک دەڵێت نەک شەڕی تری لابەلا. یەکەم پێویستە کۆتایی بە شەڕی داعش بهێنرێت، وەک دەزانن هێشتا لێرە و لەوێی سوریادا داعش ماون، ئەمەش بۆ تورکیا و ئەمریکا و عەرەب و کوردیش لە ڕۆژهەڵاتی سوریا کێشەیە. دواتریش پێویستە پلانمان هەبێت تا نوێنەرایەتییەکی فرە لایەنی هەبێت بۆ ئەو ناوچانە. پێم وانییە ئەوە شتێکی باش بێت بۆ تورکیا و ئەمریکا و تەنانەت بۆ شەڕی دژی داعشیش پەیوەندیە سیاسی و ئاسایشیەکانمان لەگەڵ هاوپەیمانەکانماندا ببڕین. هەوڵەکان زۆرن بۆ هەر هیچ نەبێ کەمکردنەوەی کەلێنی ناکۆکیەکانی ئانکەرە و واشنتن، بەڵام هێشتا بە رژدی باس لە نزیکبوونەوەی تورکیا نەکراوە لەگەڵ بەرەی رووسیا و کۆماری ئیسلامیی ئێران لە سووریادا. حکومەتا ئەمریکی ئانی زمان گۆ داخوازا رووسیا بۆ دروستکردنا کەریدۆرێن مروڤاهی لە غوتایا رۆژهەلات بۆ دەرخستنا سڤیلان بیرۆکەیەکە پێکەنۆکە. رووسیا ji aliyê xwe ve rojane pênc demjimêran agirbestî ragihandiye lê tenê ji aliyekî ve bo derxistina sivîlan Ji dervî deveran ku li jêrî destê rikberiya Sûrî de ye. Lê belê tu kes baweriya xwe bi Rûsya yan bi hikûmeta Sûriye naniye û ta nuha tu alîkarî nehatiye diyarkirin. Lê nûnerê taybet yê Netewên Yekbûyî bo Sûriye Stîvan de Mistura got ku ew ji daxwaza xwe danakevin bo pêkanîna 30 rojan ji agirbestiyê li seranserî Sûriyê. هەروا دێ و زیاتر باس لە ڕۆڵی نەرێنی ئێران دەکرێت لە وڵاتانی وەکو عێراق و سوریادا. بەڵام هاوکات کاریگەرییەکانی ئێران زیاتر و زیاتریش پەرە دەسەنن، وەک شیکەرەوە باسی دەکەن، ڕۆڵی ئەمریکاش بەرە بەرە لاواز دەبێ لەو ناوچە پڕ لە گەرمە و کێشەیەی جیهاندا. شەڕ لە عێراق و سووریا سەرەڕای کێشمەکێشمە نێوخۆییەکان، بە ڕوونی باس لە دەستێوەردان و باڵادەستی ڕۆڵی ئێران ئەکرێ. شەڕی ئەو دوو وڵاتە وەک پردی پەڕینەوەی ئەجێندای ئێرانیەکان دەشوبهێنن. لێرەش کۆڕی سیاسی لەمەڕ مەترسیەکانی ئێران گەرم و گوڕە و چاوەڕوانیشیان لە ئەمریکا زۆرە. Are we going to lead in the world? ئایا ئێمە بەرەو ئەوە دەچین کە جیهان بەڕێوە بەرین یاخود دەگەڕێینەوە بۆ دواوە و لێگەڕێین جیهان شتێ بۆ خۆی بکات؟ ئەگەر بژاردەی دووەم بێت پێویستە بە متمانەوە بە خەڵکی خۆمان بڵێین، بەڵام بیرکردنەوەی سەرکردەکانمان وەها نییە. لەو کێشمەکێشمەی شەڕی داعش بەدوای خۆیدا هێناوێتی، شەڕی وڵاتانی دی خواردنی بەری ڕەنجی ئەو ئاڵووێرە سیاسییە کە شەڕ دروستی کردووە، بەڵام بۆ ئێران وەک چاودێران دەڵێن شەڕێکی دیکەیە. بە هەمان هۆکاری سەرەکی چوونمان بۆ لەناوبردنی داعش لە سووریا، بە هەمان شێوەیە کە بچینە سووریا بۆ بەرگریکردن لە بەرفرەوانبوونی پێگەی ئێران، کاتێک لەوێ جێ پێی خۆیان قایم بکەن، لابردنیان زەحمەت دەبێت. ئەمریکا لە سووریا لەگەڵ هاوپەیمانە کوردەکانی لە باکووری خۆرئاوای سووریان. رووسیا و ئێرانیش هاوشانی رژێمەکەی ئەسەدن. شەڕی عەفرین بۆ ئەمریکا شەڕێک بوو لە نێوان دوو هاوپەیمان. لەو ناوچەیە گۆڕانکارییەکان خێران، بەڵام بەردەوامیش چاو لەسەر یاریزانە کاراکانە. هەڵوێستی ئێمە ئەوە نییە ئەوەی کە کورد کردوویەتی لەبەرچاو نەگیرێت، ئەوان بەشێکن لە هێزی شەڕکەری ئێمە، ئەوانیش گومانی خۆیان هەیە لە هەمبەر ئەوەی کە کورد لە ئێراق چیان بەسەردا هات کە زۆر متمانەیان بە ئەمریکا هەبوو. ڕایان وابوو کە لەگەڵ ڕژیمی ئەسەددا وتووێژ بکەن. ئەو ئاراستەیەی کە زۆر بە جدی کاری بۆ دەکەین لەگەڵ هاوپەیمانەکانمان بە شەرت و مەرجی هێنانەکایای سەقامگیرییە. بە هیواین ئەمریکا لە ڕێگای دیپلۆماسییەوە بە فراوانی کاری بۆ ئەوە بکات. لە شەڕی داعشدا بە ڕوونی سیاسەتی ئەمریکا لەگەڵ ئەوەدا بوو هەر لایەک بەشداری ئەو شەڕە بکا ڕێگری نەکرێت. ئێرانیش لە عێراق شەڕی داعشی کرد. هەرچەندە تای تەرازووی بەرژەوەندی لە ناوچەکە بەلای ئێراندا شکاوەتەوە. لەو باوەڕەدای کە قاسم سولەیمان لەبارەی عێراقەوە چۆن بیر دەکاتەوە؟ کە هەر کەس لە عێراق بچێتە دەسەڵاتەوە و نەبێتە مایەی هەڕەشە بۆ سەر ئێران. ئەوان هێزی خۆیان لە ڕێگەی میلیشیای شیعەوە ڕەوانەی ئەو ناوچانە کردووە. هەرگیز بەغداد حکومەتێکی سەقامگیر نابێت، بەرژەوەندیەکانی ئێران ڕاستەوخۆ دژی بەرژەوەندیەکانی ئەمریکایە. ئێمە لەگەڵ ئەوان بەرژەوەندی هاوبەشمان نییە، ئای خودا، تەنانەت بەشداریان لە شەڕی توندڕەوەکانیشدا وای کرد قاسم سولەیمان ئاسایی بڕوات لە تکریت کۆنگرەی ڕۆژنامەوانی بکات. شەڕی تایفی و گۆڕانی دیموگرافی و ئەجێندای سیاسی هەر لایەک هەر چۆنێک بێت، لە سووریا و عێراق ڕۆژانە کوژران و ئاوارەبوونی هەزاران هاووڵاتی سیڤڵی لێ دەکەوێتەوە. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنتن. Di derbarê rewşa hilbijartina Iraqê de got wê di 12 meha Gulanê de cî bigire, lîsta Kurdî li Kerkûkê dibêje ku wê dengdan bo wan lawaz be. Li hemberî ya Ereban û Tirkmanan ku hêviyê wan meztir in bo serkeftinê. سەرۆکی لیستە کوردییەکان لە کەرکووک دەڵێن، پەرشوبڵاویی هێزە کوردییەکان و بێئومێدیی خەڵکی کورد و فشارەکانی حکوومەتی عێراق زیان بە پێگەی کورد لە هەڵبژاردنەکانی داهاتوو دەگەیەنێت. کە ئێمە پێمان وایە کورد بەم پرشوبڵاوی خۆیەوە و و حکومەتی عێراقیش، حکومەتی ئیتحادی بەم نادەستووربوونەی کە کارکردنە لە کەرکووک کارەکە، پێمان وایە بەر چاومان ڕوون نییە و پێمان لە ئێستاوە نەتیجەکەی تا ڕادەیەکی زۆر دیارە لەوەی کە پێویستە هەموو لایەک بگەڕێنەوە بۆ دەستوور، ئەوان ناگەڕێنەوە بۆ دەستوور، چییان کردووە لە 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 پەنای کارە نادەستوورییەکانیان، تەعریب بەردەوامە. گۆڕینی دیموگرافیای ناوچەکە بەردەوامە، گرتنی خەڵک عەشوائی تا ئێستا بەردەوامە، لادانی بەڕێوەبەرە کوردەکان لە کەرکوک بەردەوامە. پارتی هەڵبژاردنی لە کەرکوک بایکۆت کردووە، هێزە کوردییەکانی تریش بە لیستی جیا بەشداریی پرۆسەکە دەکەن، دەنگدەری کوردیش دوای شانزەی ئۆکتۆبەر نائومێد و ناڕازییە لە دۆخەکە و ترسی دەنگنەدانی ژمارەیەکی زۆر کورد هەیە. ئەوەی متمانە نەماوە ئەم حزبانە لە لای بە تایبەتی حزبی باڵادەست لە لای دانیشتووی شاری کەرکوک بە تایبەتر با هەر ڕوونی قسە بکەین یەکێتی نیشتمانی کوردستان کە ئەو حزبی باڵادەست بوو لە کەرکوکە کە ئێستا خەڵک نیگەرانیەکی زۆری هەیە لە دوای 16 ئۆکتۆبەریش نەتوانرا گۆڕانکاریەکان دروست بکرێ یاخو ئەو ئەو ئومێدەی دایان بە خەڵک کە کەرکوک بەرەو باشتر ئەڕوا نەیانتوانی ئەمە لەوانەیە کاریگەری هەبێ لەسەر ئەوەی ڕێژەی دەنگدان کەم بێ بەشدار واتا لە بەشداربوونی کورد لە کەرکوکە کە ئەمەش کاریگەری دروست دەکات لەسەر ژمارەی کورسیەکانی کورد هیوادارین بتوانرێ قەناعەتێک بە خەڵکەکە بکرێت کە ئەگەر لە ڕووی ئەمنی و سەربازیەوە شکستمان هێناوە بتوان لە ڕووی سیاسیەوە بەدەستی بهێنین. لە بەرامبەر ترسی کورددا لە دۆخەکە، عەرەبیش گەشبینە بە دۆخەکە و پێی وایە هەڵبژاردنی داهاتوو قورساییان دەردەخات. بە دڵنیاییەوە پێکهاتەی عەرەبی ئامادەگییەکی ڕاستەقینەیە و نوێنەرایەتی ڕاستەقینەی لە هەڵبژاردنی داهاتوو دەبێت. ئەوەی لە هەڵبژاردنی 2014 ڕوویدا لە هەڵبژاردنی داهاتوو دووبارە نابیتەوە. لەگەڵ نزیکبوونەوە لە هەڵبژاردنەکان، داعشیش لە ناوچەکانی دەوروبەری کەرکووک بەتەواوەتی زیندوو بۆتەوە و چاودێران پێیانوایە ئەم ڕێکخراوە گرفت بۆ هەڵبژاردن لە هەندێک لە ناوچەکانی دەوروبەری کەرکووک دروست دەکات. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکووک. Tekiya ola îslamî, rêka neqşbendî yan qadirî li Mûsilê cihên taybet li nav civata misilmana digire ku rojane serdana wê dikin. Lê DAIŞ wan devera wekû cihên ne misilman bi nav dike. Kamera Dengê Amerîka serdana wê kir bo zaneyariyên zêdetir radestî we bike. Tekiya ew cih e ku beşekê bisilmanan zikrî lê dikin û medîhên ayînî lê dibêjin û ev tekiyaye çendîn terîqetan bi xwe vedgirîtin, wekû terîqeta Qadirî û Rifaî û Nexşebendî û Bedewî û gelek terîqên din. Li sinorê bajarê Mosilê gelek tekiya hebûyne û her êk bi rêkekê zikr û medîhe dikirin, belê piştî hatina çekdarên DAIŞ. Tekya hatine şinavbirin û bi nêrîna DAIŞ karê tekya di şerîetê îslamê de guneheka mezin e. مع دخول داعش لمدینە الموصل. Piştî hatina DAIŞ bo nav bajarê Mûsilê, zorbeyê tekya ji nav birin wekû tekya Rifaî, ku tekyayeka serekî bû ku bi yekcarî hatiye ji nav birin û tekya Neqşbendî li taxê Bab Cedîd, ew jî bi yekcarî hatiye ji nav birin û zêdebarî gelek cihên dî yên pîroz û tiştek nemaye ji vê menhecê ku nehatbîte ji nav birin. Ev e mezintirî tekya li Mûsil ew tekya Neqşebendî ye. Gelek zana li vêre derçûne û zanistên îslamî yên weke nehw û fîqhe û belaxe û sofîzm xwendine. Li vêrê gelek nifş mezin bûne û giyanê wekhevî, hezkirin û lêborîn li cem wan hebûye. Li vê herêmê bisilman û krîstiyan bi hev re jiyana xwe berdewam dikirin. Lê piştî hatina DAIŞ 2014 an, karê yekê wan kirî guherîna navê tekya Neqşebendî bû bû mizgefta Şêx Muhammed Ebdulwehab. Ev kes e pêşengê fikra tevkîrî ye di cîhana îslamî de. Ewî pirsgirêkên kuştin û teqandina mizgeftan di nava bisilmanan de peyda kirîne. DAIŞ vê derê û li ser fikra vî kesî hatiye avakirin. Bêguman li serdemê çekdarên DAIŞ gelek ji mirîd û derwêşên tekya hatine sêdaredan û hindek hatine zîndankirin. Seyîd Hisên Bedranî êk ji ewan kesan e ku sizayê sêdaredanê bo der çûbû ji layê çekdarên DAIŞ ve, belê ji nîşkekê ve hate azadkirin. هذا السؤال تسأله. Vê pirsiyarê ji wî kesê ku ez dame girtin bike. Niha ew kesên hatine kuştin yan li deverê Iraqê ne û hemî kes zanin ez bo çi hatime girtin, ji ber ku ez kesekî sofî bûm û mirovekî sade bûm, eger na min çi tawan nebûn. Zêdetirî 100 tekyayan li sinorê bajarê Mûsilê hebûyne berî hatina çekdarên DAIŞ. Belê niha û piştî nemana çekdarên DAIŞ yek tekya wekû berê nemaye. Çi hatiye sotin û kavilkirin yan jî hatiye talankirin. Kawa Omer Dengê Amerîka, Mûsil. لاوێکی کورد کە لە دایکەوە کوردە و هەروەها لە باوکیشەوە تونسییە، هەتا ئێستا توانیوێتی ژمارەیەک خەڵاتی زۆر بباتەوە. لەو خەڵاتانە هەڵبەتە ئەوەی کە وەری گرتووە لەسەر ئەو پێشەبڕکێیانە بوون کە لەسەر زمانی عەرەبی و زمانی فەرەنسیش کراون. ئەمیر مهری لە ستۆدیۆی کورد کۆنێکشن میوانی بەرنامەمانە. کاک ئەمیر زۆر سپاس، بەخێر بێی. زۆر سپاس، پێ خۆشحاڵم و زۆر دڵم خۆشە لەگەڵتانە بم ئەمڕۆ. زۆر سپاست دەکەم. کاک ئەمیر جەنابت دوو کتێبت نووسیوە، حەزەکەم لە بری ئەوەی کە من باسی کتێبەکانت بکەم خۆت بۆ بینەرانی کورد کۆنێکشن باسی کتێبەکانتمان بۆ بکەی. بۆ کوردە ئازیزەکانم کە شارێکە زۆر خۆشمەوەی، حەزم لێتیان بگەم کە ئەم کتێبە کراوە وەکو گوڵێک بۆ ئەو کەسە بیە بۆ براکەی یان بۆ خوشکەکەی. ئەم کتێبە باسی موغامەراتی مەختان وەزیۆنەکە، کوڕێکە من دروستم کردووە بۆیە بڕوا یارمەتی و موو بە بیان با لەگەڵیانە لە عالەمی خۆیانە و دڵیان خۆش بکە. بەڵێ، یانی لە کتێبەکاندا زیاتر ئەوەی کە من لە جەنابت تێدەگەم باسی ئاشتییەکەیت. بەڵێ. بۆچی ئاشتی؟ ئاشتی زۆر موهیمە چونکە زۆر خەڵک شەڕەکن بێ سەبەب. ئەمەوێ تێیان بگەیم کە هەموومان برای یەکترین، هەموومان یەکتریمان خۆشەوەی کە لەدایک بووین بەس یەک شتمان نەزانی بەرا ئەو دڵخۆشی بوو و ئەمەوێ ئەو فکرەی بگەڕێنمەوە بۆیە هەر کەسێک کە ئەوەی کە بینێ بتوانێ بۆ ئەوەی کە پێ بکەنێ بتوانێ تێی بگەنێ دڵی بۆ بکاتەوە بۆیە پێی بڵێ بەریئین ئێمە هەموومان و نابێ عالەمەکەمان تێگەین. باشە ئەم کتێبانەت بۆ کێ نووسیوە؟ بۆ خوێنەرێکی فەڕەنسی یا بۆ خوێنەرێکی کورد؟ حالیەن دانیشتووم ئیشەکم لەگەڵ NGO یەکە کوردستان Save the Children بۆیە تەرجومەی بکەین بۆ لوغەی کوردی بۆیە بتوان کوردی بیخوێننەوە و زۆر زۆر موهیمە بۆ من چونکە کتێبەکە کە تەرجومە ئەکرێ ئەتوانین مەکاتبی پێ بکەینەوە. باشە تۆ تۆ وەکو کەسێکی فەرەنسی پاشخانێکە هەیە لە دایکتەوە کە کە کوردی چی دەوێ بە خەڵکی کوردی بڵێی لە ئێستایا؟ حەزم لێیە بەس پێیان بڵێم شەن قەت ناتوام کوردستانم بیر بچێتەوە کە شایکە حەسەکەم وەکو پارچەیەکی دڵم لەوەیە لە عەرزەکەیا و هەموو ڕۆژێک کە ئەڕۆمەوە و شەقامی شارمە ژوانە کە توام بڕۆم یاری بە بەفر بکەم لەگەڵ ڕەفیقەکانا شەن دڵم خۆشە بێ. بەنیازی سەردان بکەیتەوە بەم زوانە بۆ کوردستان؟ تەبعەن دایمە حەزم لێیە بڕۆمەوە و دایمە لە هەموو کاتێکا بیر. حەزەکەی کێ ببینی لەوێ؟ و عایلەکەم بەس حەزم لێیە بزات کورد بینم. کورد ببینی. و کە ئێستا جەنابتە بینم دڵم خۆشە زۆر. لە کۆمەڵگەی فەڕەنسیدا کاتێک کە باس لە کتێبەکانت دەکرێ مە یەکێکیانە لە بەردەستمانە ئێستا بێ لەوە لەگەڵ خەڵکی فەڕەنسیە کە باسی ئەو پاشخانە کوردیی خۆت دەکەی خەڵکی فەڕەنسی چی پێ دەڵێن؟ من لەگەڵیانا دیفاع لەسەر مسیۆ پیەر بێلمار کە سوحوفیەکی زۆر مەعروفە ناوی نام سەفیری فەڕەنسا و فرانکۆفۆنی لە خارج دایمە دیفاع لەسەر culture ی فەڕەنسیەکەم باسی history culture of France لە باسەکەم لەگەڵ مناڵەکانا لەگەڵ سوحوفیەکانا ئەموێتیان بگەێنم شەن موهمە و شەن ناتوانین ماڵێکەمان بیر بچێتە کە ئەوە گەێناینی ئەمڕۆ بۆ ئەمە. کاک ئەمیر وەکو هەر لە سەرەتای بەرنامەکەشا باسم کرد ژمارەیەک خەڵاتت وەرگرتووە. بەڵێ. کاردانەوەکان، reaction ەکان لەناو لەناو فەڕەنسادا چی بووە کە تۆیەک لە پاشخانێکی کوردی و پاشخانێکی تونسیەوە ببیتە خاوەنی ئەو خەڵاتانە، یەکێکیان ئەوەی بیرم بێ لە ساڵی 2013 دا خەڵاتی یۆنسکۆ بوو پێم وایە. بەڵێ. Correct. ریشی ذهبیەشم بردەوە لە ساڵی 2014 دا. یەکەم خەڵاتم بوو ئەوەیان لە فەرەنسا و لە عالەما هەمووی موشارەکەی تیا کردبوو زۆر دڵم خۆش بوو کە کتێبەکە دەرچوو ڕائیسی فەرەنسا مسیو فرانسوا ئولاند بۆی نووسیم ئەوە حەسم کرد شتێک بوو دەرگای فەزیع بۆ کردمەوە توانیم تێبگەم کە ئەتوام موستەمر بم لە نووسینە و حەزم لێ من ببم بە دکتۆر donc موستەمرە بم لە science ە و کتێبەکە بەجێ هەم وەک passion ێک کە دایمە مورتاح مەکە. بەڵێ زۆر سپاست دەکەم بۆ هاتنت بۆ ئێرە بۆ ستۆدیۆی کورد کۆنێکشن. زۆر سپاس کاک ئەمیر. زۆر سپاس. بەلای زۆرێک لە ئەمریکاییەکانەوە شتێکی بێ چەند و چوونە هەر کەسێک هەر ئایینێکی هەبێ یان بیەوێت ببێتە خاوەن هەر بڕوایەکی ئایینی ئەوا لە وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا هەموو ئازادییەکیان هەیە نە هەر ئەوەندە، بەڵکو ئەمریکا هەموو هەوڵێکیش دەدا ئەو بەهایە بگەیەنێتە شوێنەکانی تریش لە جیهاندا. تایبەتمەندییا قەشە بیلی گرەهم وەک قەشەی رێزگرتی ئەمریکا هێلا بوو کو ئەو تم لە کۆنگرێسێ ئانکۆ لە مالا گەل بە، لۆما ژی بەری کو وەرە بناخکرن تەرمێ وی ئانین کۆنگرێسێ. دە هەشتێ ساڵان دا گرەهم باندۆرا خوە li ser çendî nifşan li seranserê cîhanê kiribû، demê behsa nirxa azadiya axiftinê û azadiya olî li Amerîka dikir. Xala guherîna yekê ya destûra Amerîka dibêje, çênabe Kongres çi yasayan derxe li ser bingeha olî an jî bikaranîna olî. Û dibêje pêşvebirina wê nirxa Amerîkî armanca serekî ya hikûmeta Amerîka ye. Min baweriyeke mikum heye ku ev yek ji wan mafa ye yên ku gelek mafên mirovan bi xwe re tîne. Balyozê Amerîkî bo Azadiya Olî, Sam Brownback, gote peyamnêra Dengê Amerîka, Greta Van Susteren, ku ofîsa wî alîkarê azadkirina qeşê Vîetnamî, Nguyen Cang Chinh bû. Siyaseta Vîetnamê ew e ku ayînê kontrol bikin. Wek kes ez ne li gel vê yekê me. Divê hikûmet ayînê kontrol neke. Ev e sedema cezakirina min bo 27 salan. Parêzerê navdarê mafê mirovan yê Çînî Li Baiguang di merasîma taştiya duakirinê ya neteweyî anku National Prayer Breakfast li meha du beşdarî kir ku Serok Trump jî lê amade bû û axiftibû. Demekê kurt piştî vegera Çînê, Li li ber zik êşanekê li nexweşxana artêşê koça dawî kir. Ez li meha duyem piştî National Prayer Breakfast hemû heftiya li wir bûm. Pênca meha du heta yazdehê meha du ez li heman hotel bûm û rewşa wî ya baş bû. Di belavnamekê de Wezareta Derve ya Amerîka got, Em ji mirina wî ya ji nîşkê ve xemgîn în. Hikûmeta Çînê heta niha çi daxuyanî nedayîne û dîplomasiya vê astê ya hesas e. Vî awayî ez hizir dikem ku ez biçim welat û bêjim tiştê herî baş azadiya olî ye. Û niha em fêr bûyn ku azadiya olî dê terorê di nav xelkî de kêm bike. Brownback her wiha got, Girîng e navên kesên tawan kirîn bînîn, ji jenosayda Êzidiyan li Iraqê heta rûdanê Rohingya li Myanmar. Mebesta min ev ji holê rakirina bingeha oldariyê ye. Ew ê pêk nehatibaye eger ku ew xelk bisilman nebane, eger bûzî bane. Bi her awayî ev yek îro ji pêk nehat. Li Brîtanya softwarekî nû hatiye çêkirin bo şopandin û kontrolkirina vîdyo yên ji aliyê DAIŞ'ê û grûpên radîkal ve tên belavkirin li ser malperên înternetê û dibe ku ev guhertineke mezin di şerê li dijî DAIŞ'ê bike. Rojane bi milyonan vîdyo dadikevin ser înternetê. Navenda ASI ya zaneyariyên zanistî softwareke zanistî dirust kiriye ku bi zîrekî vîdyo û dateyên yên grûpên tund û radîkal dişopîne û dide nîşankirin. Em dikarin du vîdyoyan li vir bibînin. Ew ji çavê normal re diyar dibin ku wek hev in. Lê yek nûçeyê DAIŞ'ê ne û ya din propagenda DAIŞ'ê ye. Nimûna ku me dirust kiriye hatiye amadekirin bo şopandina sinyalên wan vîdyoyan yên tên belavkirin û cudahiyê dixe navbera wan. Dide zanîn kîjan propagendeya DAIŞ'ê ye û kîjan ne. Li vir em dikarîn bibînîn li ser vê vîdyoyê aliyê çepê asta sinyalan kêm e. Dêmek ew ne propagende ye û dikare bê belavkirin. Lê vîdyoyên serdestê rastê ew hişyariyê dide bi sinyalên astek bilindtir. Ew metirsîdar e û propagendeya DAIŞ'ê ye. Ev modêl hatiye çêkirin ku karibe vîdyoyên tên belavkirin ji hev derxîne û wan filter bike. Yên propagenda DAIŞ'ê qedexe bike berî ku li ser înternetê bên belavkirin. Ew tiştekî girîng e ji ber vîdyoyên ji aliyê DAIŞ'ê tên belavkirin, alîkariya gûrkirina tundûtûjiyê dike û belavkirina wî. The Home Office research shows that there's over 1000 Di lêkolînên Wezareta Hundir de diyar dibe ku bi hezaran vîdyoyên tundûtijî li ser înternetê bilav dibin ji 400 jêderan ve. Ger Google û Facebook vê kêşeyê çareser bikin, dîsa ne ji wê 398 jêderên din bimînin li ber destên wan bo bilavkirina vîdyon. Tê gumankirin ku hikûmeta Brîtanî softwera bi kar tê bê pere bide ew malperên ku vîdyo yê grûpên radîkal ji wan tê belavkirin. Navenda ASI dibêje software wê bihêle ku her rojekê vîdyoyên li ser YouTubeê yan Facebookê tên belavkirin bên şopandin û ji hevdu bên cudakirin. نرخیش لە بازاڕە دراوییەکانی وڵاتانی ئاسیادا ئەمڕۆ هەینی دابەزیوە، بەمەش زیان لە بازاڕی دارایی کەوتووە. هۆکاری ئەم دابەزینی نرخەش وەک ئابووریناسەکان باسی دەکەن، پەیوەندی هەیە بەو بڕیارەی سەرۆک داناڵد ترەمپەوە بۆ دانانی گومرگ لەسەر ئاسن و هەروەهاش لەسەر ئەلمنیۆم، ئەمەش وەک دەڵێن مەترسی شەڕێکی بازرگانی هێناوەتە ئاراوە. لە بازاڕی دراوی جیهانیدا بڕیارەکانی وڵاتانی گەورە ئابوورییەکانی جیهان کاریگەریان دەبێت بەسەر نرخی دراوەوە. بەلێ کاک بەلێن وەک دزانێ ئیرۆ رەوشا هەوا گەلەکی زۆرە لە واشنتۆن با ڕەشێکی هەر ئێجگار زۆرە یانی هەر بەیانیە لەگەڵ هاوکاران باسی ئەومان دەکرد هەموو ئەمە زۆر خراپترە لە لە باڕەشەکەی سلێمانی. بەلێ باشە بینن دە خێر و خۆشیێ دێ گەل سڵاڤ و رێز. هەر خۆش بن.